سڵاوتان لێبێت بینەرانی خۆشەویستی تەلویزیۆنی کۆمەڵە. خۆشحاڵین لەوەی کە جارێکی تر بە بەرنامەی دیدار و ڕاڤەوە هاتوینەتەوە خزمەتتان. ئازیزان هەر وەک خۆشتان ئاگادارن ئەم بەرنامەیە هەر جارێ و ئاوڕێک دەداتەوە لە لایەن و لایەنە جۆراوجۆرەکانی شاعێر، ئەدیب، هونەرمەند، نووسەر، ڕۆژنامەنووس، جا چ وەک دیدار بێت چ وەک ئەوەی کە بابەتەکەی بخوێنینەوە. لە بەرنامەی ئەم هەفتەیەماندا بابەتێکی ئەنوەر حسین بازگر دەخوێنینەوە بۆتان بە ناونیشانی، پارادۆکسی جوانی ناتۆرالیزم واتە تەبیعەتگەرا لە شیعری گۆمەشینی ئەحمەد بازگەردا. هیوادارین کە کاتتان هەبێت تا بە کۆتایی هاوڕێمان بن. زۆر شاعری کورد هەن، زۆر شیعری جوانی کوردی و قەسیدە و پەخشانی ناوازە و جاویدانی هەن و نووسراون کە کاریگەرییان لەسەر مێژووی مرۆڤایەتی یان کۆمەڵگای کوردستان جێهێشتووە یان بوونەتە ئۆلگو، سمبول و ڕەمزی شیعری کوردی یان زۆر کەوتوونەتە سەر زاری خەڵکی. بەڵام یەکێک لەو لەناو ئەوانەدا کە شایەد زۆر ناسراو نەبێت یان لانیکەم لە زۆربەی پارچەکانی کوردستان تام و بۆی شیعرەکانی نەکرابێت، بەڵام ڕێک یەکێکە لەو شاعیرانەی هیومانیستی، ئێمپاتی، واقعی لەگەڵ ژیان و شیعرەکانی، ئینساندۆست و مێهرەبان، ناسک و دڵ پڕ لە ئەوین، حەقیقی و واقعی، هێندێک جار زبر دەدوێت، بەڵام لە ڕۆحی پڕ لە ویژدانەوە قسە دەکات، هێندێک جاریش ئارام و بێدەنگ، بەڵام دونیای قسەی پێ بۆ وتن. هێندێک جاریش ئارام وەکوو گۆمەشینی بەر تریفەی مانگی خاکەلێوە و هێندێک جاریش تووڕە وەکوو شەپۆلی بەلەرفەی گۆمی کەڵوێ و تێتێ. بەڵام هەمیشە جەنگاوەری ڕێی پڕ لە چقڵ و دژواری زەحمەتکێشان، ڕێبواری هەورازە کێوە سەختەکان کە سەدان پشتیان کۆماند و چەماندووە، ڕێبواری رێی گیانبەختکردوانی پڕ ڕێبواری ئەستێرەی سووری چەوساوەکانە. ئەو چەند شاعیرە هێندەش ئینسانییە. چەندە شاعیرە هێندەش واقعییە. چەند شاعیرە هێندەش دڵپڕ لە ئەسرین و ئەهۆ و نەزای ناحەقی و بێ مافی و ستەم و چەوسانەوەیە. بەڵێ. ئەحمەد بازگر. ئەحمەد بازگر خۆی دەڵێت من لە هەستپێکردنی ژان و خۆشی کەسانی دی لەو نیعمەتە خۆڕسکە بەهرەمەند بووم و هەم ئازار ئازاردوانەیەکە کە من لەگەڵیدا گەورە بووم. بە پێی هەڵکشانی تەمەنم ئازارەکانیش گەورەتر بوون. ڕێک ئەم پێناسەیە لە شیعرەکانی شاعیردا ڕەنگیان داوەتەوە کە بێ گومان ئەم جۆرە پارادۆکسە لە ناو شیعرەکانیدا وەکوو خۆی دەڵێ لە ناو خودی ژیانیدا هاتۆتە دەر. هەستکردن بە خۆشی و ژان، دوو چەمکی پر لە پارادۆکسی ڕۆحی و نەفسی ئینسانن. زۆرتر نافیزیکین تا فیزیکی، زۆرتر پەیوەندییان بە ناخی ئینسانەوە هەیە. ڕاستە دیاردەکانی ئەم دوو چەمکە لەسەر ڕوخساری ئینسان دەردەکەون و ئینسان وەکوو حەڕەکەتێکی عەینی و بەرچاو دەتوانێت بیانبینێت و هەستیان پێ بکات. بەڵام ڕەنگە هێندەی پەیوەندی بە مێشک و دڵ و ناوەوەی ناخی ئینسانەوە هەبێت و لێوەوە ئیلهام وەردەگرن، هێندە پەیوەندی بە لایەنە فیزیکییەکەوە نەبێت. بۆیە ئەمە کارێکی ئاسان و سادە نییە. ئینسان ئەو ڕەمز و دال و مەدلوولانە بناسێتەوە و بیانخوێنێتەوە و لێیان تێبگات، یان لانیکەم بۆ هەموو کەس ئاسان نییە، بەڵام ئەوەی لە واقعیدا و لەناو شیعرەکانی ئەحمەد بازگەردا دەیبینین، بەشێکی زۆری ئەم خۆشی و ژانە خۆی وەدەردەخات یان بڵێم خۆی بەیان دەکات. با لەم بەشەدا زۆرتر لەسەر شیعری گۆمەشین بوەستین. پێت ناو خنچردیم گۆمەشین لە خۆبای ئەی گۆمەشین ڕەنگە بەوەی شەپۆلەکانت بە گرمە و لفە و هاوار و هەڕەشەن. گێژ دەخۆن و خۆ بە دیواری هەڕۆڵی شاخا دەدەن، بایی بووبی و ڕفاندبێتت ئەو هاوڕێی هاوسەنگەر ئەو ڕۆڵەی شیرین. ئەی وەی شومەی نەهات بەس لە پێش چاوی گیاندار و پەلەوەری بەستەزمانی دەور و پشتت خۆ بایکە. بە قاقای ڕەش بە نێو چاوانی وا گرژت ئاوازی دەلووشم دەکوژم بەس بخوێنم وس بە تاوێک مەلوورێنە گوێ ڕادێرایە بزانە بە گژ کێدا هاتووی بمناسە و بە هەموو چۆمان و بە دەریا و خەلیج ڕۆخم بناسێنە. ئاخ زاڵم. لەمپەرەکەی دەریای دوکان کە پێش بە تۆ چەند ڕۆباری لە تۆ بە نرفەتر دەگرێ دەست کردمایە ئەو کەشتییە مەزنانەی هەزار شەپۆلی سەرکێشی تۆم دەشێلێ دەست کردمایە. ئەو ئاگرەی کە دەیبینی ستەمکار هەڵدەقرچێنێ دەستکردم من کارگەرم من ڕەنجدەرم من ئینسانی تێکۆشەری جەنگاوەرم. ئاشوەی سەری سەرکوتکەرم پان کردەوە. ئەمجار دێمە سەرینی تۆی لە خۆبای شەرتێ وەها بتبەستمەوە بە هەورازا بە نشێوە وێنەی ئەسپێکی دەستەمۆ بە دەشت و دەرا خۆش ئاژۆ وا بتبەم و بتگێڕمەوە لە بن هەموو دارێک هەموو بنچکێکدا چۆک دابدەی. سوجدە ببەی بۆ دار بۆ گوڵ بۆ گەنم بۆ ئاوەدانی. شەرگە وەها بتبەستمەوە شەرگە وەها بتبەستمەوە بە هەورازا بە نشێوە وێنەی ئەسپێکی دەستەم و بە دەشت و دەرا خۆشاژ و وا بتبەم و بتگێڕمەوە لە بن هەموو دارێک هەموو بنچکێکدا چۆکدا بدەی سوجدە ببەی بۆ دار بۆ گوڵ بۆ گەنم بۆ ئاوەدانی. دەستی ماندووم پڕ بکەی لە سەوزەڵانی لە هەرزانی لەسەر دەرکەی خەیاڵی زیانەخرۆی و خنکاندن و ماڵوێرانی. لەسەر دەرکەی خەیاڵی زیانەخرۆی و خنکاندن و ماڵوێرانی. لەسەر دەرکەی ئەو بای سەری لە خۆبایی لەبەر پێمدا لەبەر پێی ئینسانی ڕەنجدەر کش و ماتی مەندی گومت لە ترسانا بلەرزێنی لەبەر دەست و دەستەڵاتی منی داهێنەر. منی داهێنەری خولقێنەر سەری تەسلیم چاوی ڕێزگرتن و تەعزیم دانەوێنی. شیعری گۆمەشین لە نووسینی ئەحمەد بازگر. پێت ناخنکێندرێم گۆمەشین. لە خۆبایی ئەی گۆمەشین. ڕەنگە بەوەی شەپۆلەکانت بە گرمە و لرفە و هاوار و هەڕەشەن، گێژ دەخۆن و خۆ بە دیواری هەرۆڵی شاخا دەدەن. بایی بووبێی و ڕفاندبێتت ئەو هاوڕێ، هاوسەنگەر، ئەو ڕۆڵەی شیرین. ئەی وەی شوومەی نەهات. ئەی وەی شوومەی نەهات بەس لەبەر چاو گیاندار و پەلەوەری دەوروپشتت خۆبایی کە. بە قاقای ڕەش، بە نێو چاوانی وا گرژت ئاوازی دەلووشم، دەکووژم، بەس بخوێنە. وز بە تاوێک مەلوورێنە. گوێ ڕادێرە. بزانە بە گژ کێدا هاتووی. بمناسە و بە هەموو چۆمان و بە دەریا و خەلیج و ڕۆخم بناسێنە. لەمپەرەکەی دەریای دووکان کە پێش بە تۆ چەند ڕووباری لە تۆ بە لەرفتر دەگرێ دەستکردمە. ئەو کەشتیە مەزنانەی هەزار شەپۆلی سەرکێشی تۆف دەشێلن دەستکردمە. ئەو ئاگرەی کە دەیبینی ستەمکار هەڵدەقرچێنێ دەستکردمە. من، من کارگەرم، من ڕەنجدەرم، من ئینسانی تێکۆشەری جەنگاوەرم. پاش وەی سەری سەرکوتگەرم پان کردەوە، ئەمجار دێمە سەرینی تۆی لە خۆبایی، شەرت بێ واها بتبەستمەوە بە هاورازا، بە نشێوە، وێنەی ئەسپێکی دەستەمۆ، بە دەشت و دەرا خۆش ئاژۆ. وا بتبەم و بتگێڕمەوە، لە بن هەموو دارێک، هەموو بنچکێکدا چۆک دابدەی، سوجدە ببەی بۆ دار، بۆ گوڵ، بۆ گەنم، بۆ ئاوەدانی. دەستی ماندووم پڕ بکەی لە سەوزەڵانی، لە هەرزانی. لەسەر دەرکەی خەیاڵی زیانە خورۆیی و خنکاندن و ماڵوێرانی. لەسەر دەرکەی ئەو بای سەری لە خۆباییت لەبەر پێمە لەبەر پێی ئینسانی ڕەنجدەر کش و ماتی مەنگی گۆمت لە ترسانا بلەرزێنی لەبەر دەست و دەسەڵاتی منی داهێنەر منی داهێنەری خوڵقێنەر سەری تەسلیم چاوی ڕێزگرتن و تەعزیم دانەوێنی. ئەم شیعرە کە پڕیەتی لە ڕاز و ڕەمز، پڕیەتی لە وێنای جوان و وێناسازی، پڕیەتی لە نیگار و تابڵۆی سروشت، پڕیەتی لەو دیمەنانەی کە زۆربەی مرۆڤەکانی سەر گۆی زەوی دیتویانە، یان وردتر بڵێم زۆرترین ئینسانەکان تام و لەزەت و وێنەی کەفچڕینی چەم و شەپۆلی زەریا و دەریاکان و دەنگ و موسیقا و نەغمەی شەپۆلی ئاوی ڕۆخی ڕووبارە گەورەکانی وەک یادگارییەکەی جوان و شیرین کەوتبێتە ناخ و دڵ و مێشکەوە. یان دوو دڵدار هێشتا گوێیان بەو شەپۆلانە بزرنگێتەوە کە عاشقانە لە پاڵ ڕووبارێک دانیشتوون و چیرۆکی ئەشق و ئەویندارییان دەگێڕنەوە و وا دەزانن فریشتەیەک سەمایان بۆ دەکات و قالەمەڕە. شمشاڵیان بۆ دەژێنێت. ڕۆچوونەتە ناو دنیای پڕ سیحر و فەنتازیای شەپۆلی ڕووبار و ڕۆخی دەریاکان بۆ ئەوان پڕ پڕن لە یاد و بیرەوەری ناسک و جوان و ئاشقانە. بەڵام لەم شیعرەی شاعیردا ڕێک بە پێچەوانەوە، هیچ قسەیەک لە عیشق و ساز و موسیقا و ئارامی و ئاوەدانی و عیشقی شیرین و فەنتازیا و قسەی ڕۆمانتیک نییە، بەڵکو دیمەنەکانی ئەم جارەی شاعیر دیوە ناپۆزیتیفەکەی کە شاعیر خستوویەتە بەرچاو. دیوی دووهەمی ئەو ڕووداوە تراژیدیایە کە ڕووبار و شەپۆلەکان جینایەتێکیان ڕێکخستووە کە وای کردووە نەفی هەموو دیوە جوانیەکانی ڕووی دیوی یەکەمی ئەم تابڵۆیە بکات. ڕووبار لێرەدا خوڵقێنەری سروشت نییە، بەڵکو بۆتە خوڵقێنەری فەزایەکی پڕ لە ترس و تۆقاندن و پڕ لە کارەسات و کاولکاری و ماڵوێرانی، پڕ لە مەرگ و تۆقان و تۆقین، پڕ لە شەڕ و کوشتن و بێوەفایی. شاعیر دەنگ هەڵدەبرێ و دەنگ هەڵدەبڕێ و ڕوو بەو کارەساتە جەرگبڕەی دەریا و شەپۆلەکانی گۆمی چۆمی تێتێ خوڵقاندوویانە، دەپرسێ، تۆیەک کە دەیان ساڵە شیعر و پەخشان بە باڵاتدا هەڵدەدەین و وەکوو جوانترین دیاردەی ناتۆرەنالیزم وەسف و ستایشت دەکەین و وەکوو منداڵی ساوای خۆمان دەست لە ملانێت دەبووین و لە هەر کاتێک هیلاک و ماندوو و شەکەت دەبووین خۆمان دەخستە باوەشی پڕ لە مێهرەبانی تۆوە و دڵ و جەستەمان فێنک دەکردەوە، بۆنی هەناسە و جوانیتمان دەکرد و پڕ بە گەروومان هاوارمان بۆ دەکردی. تۆیەک کە ساڵهای ساڵە توێشووی سەر سفرەی هەژارانەی ماڵی گوند و لادێکانی کوردستان بووی و ماسی زەرد و سوورت دەخستە سەر سفرەی بەشمەینەتان و هەژارانی بێ نان و حاڵ. ئێستا بە داخەوەم کە من فریوم خوارد بەو میهرەبانیەی کە من دەمبینی. بەڵام ئێستا ماسکی دەم و ڕووی خۆت لاداوە، کچە وەحشییەکی دڕەندە و سامناک و ترسناکی، چ ئەژدیهایەکی بێ بەزەیی و بە سام و جەرگبڕی. تۆ هەست بە گەرمی سووتانی دڵی دایکی ئەمیر ناکەی. ئێستا ماسکەکانت داماڵیوە کە لە بۆسەدا بووی تا خوێن مژیت ببینم، کە کەڵبەکانت لە گیانی ئازیزترین ئازیزم ڕۆ کردووە و دەریای شین و سپی چۆن لە خوێنی سووری ئەم ئەستێرە سوورە سوور کردووە. ئێستا دەزانم کە چ دڕەندەیەکت لە خۆت حەشارداوە کە بێ بەزەییانە پەلاماری ئەم ئەسپە زینکراوەی جوانی و جەوانی سیسێرت داوە. بە یەکجاری لە ئێمەت دابڕی و بۆ هەتا هەتایە بە بێ ئینسافی و تراژیدیانە و نا ئینسانی و نامێهرەبانی لە ئێمە و خانەوادەکەی و هاوڕێکانی و شار و گوندی کوردستانت فڕاند. چ زاڵم و بێ بەزەیی بوویت کە ئەم کارەساتەت خوڵقاند و ئەم هاوڕێ ئازیزەمانت فڕاند و خنکاندت. شاعیر بۆ قوربانی دەستی گۆمەشین هێندە بەداخە دەڵێ، هاوڕێم ئەمیر، هێندەم خۆش دەوێی، هێندە یاد و تامەزرۆیت دەکەم، بۆ هەر کوێ بڕۆی و سەفەر بکەی و کۆچ بکەی هەواڵی مەرگتم پێ دەدەن. لەبەر چاوم ون نابیت و ناتوانم ئەو هەستە لە خۆمدا دروست بکەم کە تۆ نەماوی، تۆ خنکای و مردووی. دڵنیابە هیچ مەرگێک ناتوانێت ئەو هەموو خۆشەویستیەی نێوانمان بسڕێتەوە. ئەو متمانەیەی نێوانمان بڕوخێنێت، چونکە هەرگز کەسی وەکو تۆ مێهرەبانم نەناسیوە. دانی پێدا دەنێم کە من کەمتەرخەم بووم. نەدەبوو بهێڵم ئەو حەزیایە، ئەو ئیژدەهایە کەڵبەی لە گیانت گیر کردایە و ڕایپێچیایە ئەو دۆزەخە مەرگە دۆستەیەوە. کەمتەرخەم بووم کە توند توند لە باوەشم نەگرتی تا ئەم شەپۆلە زاڵمانەی گۆمەشین نەتفڕێنێت و تۆم لێ نەستێنێت. شاعر لە بەشی یەکەمی شیعرەکەیدا وەکو بیەوێت قسە لەگەڵ پاڵەوانێکی دڕەندەی جەنگ بکات لە بەرامبەریدا وەستابێت، پێی دەڵێت لە خۆبایی، وا دەزانی کە شەپۆلەکانت هەڕەشەن؟ شاعیر ئەو وێنانە دەخاتە بەرچاوی خوێنەر کە دیارە ئەم ئینسانە کارگەرە، ئەم ئینسانە پێشمەرگەیە، ئەم ئەستێرە سوورەی ڕفاندووە لە دەستی ساندن، ئەم کارەی بازگر هێندە جوانە کە هەموو کەس ناتوانێت خۆی لێ بدات و دەستی بداتێ، کە دیارە زۆر پێوەی ماندوو بووە، بە تایبەتی کە دەربڕینەکانی هێندە پڕ بە سوێ و تاسەیە. زمان و وێنەی شیعری چۆتە ئاستێکی زۆر بەرزی شیعری و ئەدەبی و پڕە لە فانتازیا و جەدەل و دیالۆگ، پڕە لە دیالۆگێک کە ڕەنگە یەکەم جار بێت یان من نەمدیوە بەو شێوەیە لەگەڵ دریا وتوێژ بکرێت، ئەویش مانای وایە شاعیر هێندە لە نزیکەوە لەو گۆمەی ڕوانیوە، هێندە بە چاوی پڕ ئەسرین و دیدەی پڕ ژانەوە لەو سەر چۆم و گۆمەی تێ تێگریاوە، دەڵێی. قەقنەسە و بە گریانی خۆی مەرگی خۆی ڕاگەیاندووە بۆ هاوسەنگەرە عەزیزەکەی، بۆیە ئەو هەموو وێنەی بۆ شەپۆلی دەریا کێشاوە کە خۆی بە هەرۆتی شاخدا دەدات. شاعیر ئەو وێنەیە وا دەبینێ وەکوو دەڵێن ئەم گۆمە تینووی خوێنە. حەزیایەکە دەیەوێت هەموو دەوروبەری لووش بدات، دەیەوێت دڕەندەیی خۆی نیشان بدات. ئەم هەست و ئیحساسە هێندە پڕ لە ژانە بۆ ئەمیر، شاعیری ناچار کردووە دیوە پڕ لە ئارام و ناتۆرالیزمەکەی فەراموش بکات و چاوی لێ بپۆشێت و دیوە پڕ لە لەرفە و هەڕەشە و تراژیدیایەکەی خستۆتە ڕوو. بازگر بۆ خۆی بە تەبیعەت سروشتی خۆش دەوێ و ئینسانێکی مێهرەبانە بەرامبەر سروشت و باڵندە و بوونەوەرەکانی تر و زۆر جاری تر لە شێعرەکانیدا لەگەڵ سروشتدا دەبێتە یەک و وەسفی جوانی سروشت دەکات. زۆر جاریش بە پێچەوانەوەیەوە سروشت و تەبیعەت لێی یاخی دەبن، چونکە بە تێڕوانینی شاعێر ئینسان سەردار و مەزنە و تەبیعەتیش ڕامکردووی ژێر دەستیەتی. بۆیە شاعر پێیوایە نەک گۆمەشینی زاڵمانەی تێتێ و چەمی چۆمان، بەڵکو هەموو زەریا و دەریاکانی سەر زەوی مافی ئەوەیان نییە ئەمیر نوقمی خۆیان بکەن. شاعر لە بەشی دووەمی شیعرەکەیدا دەڵێت، ئەوەی خاوەنی فکر بێت پێویستە خاوەنی زمانێکی باڵاش بێت، ئەوەی خاوەنی فکرێکی نوێ بێت دەبێت خاوەنی زمانێکی نوێش بێت. تاڤگەیەک لە زیو لە نووسینی حەمە سەعید حەسەن. ئەحمەد بازگەر جیا لەوەی بۆ خۆی خاوەنی فکرێکە، بۆیە ڕێک بۆتە خاوەنی زمانێکی باڵای شیعریش، بۆتە خاوەنی زمانێکی شیعری باڵا کە دەتوانێت هەم فکرێکی لە پشتەوە بێت، هەم ڕامان و ڕوانینی لە پشتەوە بێت. بازگر لەم شیعرەدا بێ وێنە قسە لەگەڵ سروشت دەکات و دەیکاتە وێنە و دیمەنی جوان، بەڵام ئەم وێنانە فکرێکی بەرزی ئینسانی و هیومانیستی لە پشتەوەیە کە لە بەشەکانی دواتردا بە ئاشکرا ئەوە دەڵێ من ئینسانم، من ڕەنجدەرم، من کارگەرم. ئەم ڕستانە مانا و دەلالەتی ئەوەی لە پشتەوەیە کە شاعێر تووڕەبوونی لە دەریا، تووڕەبوونە لە خنکاندنی ئینسانێکی زەحمەتکێش. لە زمانی کوردیدا وەیشوومە دەلالەتە بۆ نەگبەتی و خوڵقاندنی کارەساتێکی تراژیدی. بۆیە شاعێر ئەم وشەی بەکار هێناوە بۆ دەریا کە لە پێش چاوی گیاندار و پەلەوەری دەوروبەری دەیەوێت قاقای ڕەش و هێزی دڕندانەی خۆی نیشان بدات کە چ کارەساتێکی خوڵقاندووە. لێرەدا شاعێر بە قاقای ڕەش دەمانباتەوە بۆ ئەوەی ڕەش مانا و دەلالەتە بۆ نەگبەتی، خراپە، تەعزیە و نەهامەتی، پرسە و کارەسات. واتە قاقایەکی پازیڤ و دوور لە خۆشی و شادی. جیا لەوەش باس لە ئاوازی مەرگ دەکات کە دەریا دەیژێنێ. واتە هەموو ئەم ڕەمز و کۆدانەی کە ئێمە وەکوو هۆکاری شادی، خۆشی، کامەرانی و ئاسوودەگی گوێمان لێ بوون و هەستمان پێ کردوون بینیومانن و ناسیومانن. شاعر لە بەرگێکی نێگەتیڤ و پاسیڤ وەسفیان دەکات، شەپۆلی دەریامان لا جوان بووە. قاقای پێکەنینمان لا خۆش بووە. ئاوازی نەرم و موسیقامان بە خولیاوە گوێ داوەتێ، بەڵام ئەوەتا لێرەوە بە پێچەوانەوە دەیانبینین و شاعر پێمان دەڵێت ئێوە لە زار و وێنەی ئینسانی خۆتان و لە سروشتێکی بێ بەزەیی ئەوانەتان بینیوە، نەک لە دەریایەک کە چۆتە قاڵبی حەزیا و ئەژدیهایەکەوە کە خەریکە سروشت وێران دەکات، ئازیزانمان دەفڕێنێت و بێ سەروشوێنیان دەکات. هەموو جوانییەکانی ژیان پەژموردە و ژاکاو دەکات. ئەوەی چەند ساڵە وامان دانابوو مانگەشەو دەتوانێ عەکسی خۆی تێدا ببینێت و قژی لەبەر دابهێنێت و دەتوانێت تینوودانی ڕێی ئازادی بشکێنێت و دڵ پڕ لە حەماسەت و گەرموگوڕی پێشمەرگەکان فێنک بکاتەوە و خۆی بگەیەنێت بە دارستان و سەوزەڵانی باڵا بکات و گەنمی قەرسیلی هەژاران ئاو بدات، ئێستا هەموو ئەوانەی لە یاد کردووە، پەلاماری ئازیزان و خۆشەویستانی ئێمە دەدات و تینووی خوێنی زەحمەتکێشان و کارگەرانی ئێمەیە. شاعیر ئەمیر سیسێری هاوڕێی هێندە لا خۆشەویستە، ئەم داستان و فەنتازیایە دەهۆنێتەوە، ئەم سروشتە دەکاتە کەرەستەی ناو دەقێکی جاویدانی کە هەمیشە بە نەمری دەمێنێتەوە. من کارگەرم، من ڕەنجدەرم، من ئینسانی تێکۆشەری جەنگاوەرم، ئایایایایایای. پاشمەی سەری سەرکوتکەرم پان کردەوە، ئەمجار دێمە سەرینی تۆی لەخۆبایی ژەر بێ وەها. شاعر لە بەشی سێهەمی شیعرەکەیدا دەڵێت، شاعیر زۆر قەڵس و نیگەرانە لە دەریا و ئەو کارەساتەی خوڵقاندوویەتی بۆیە بانگی لێ دەکات و دەڵێ، بمناسە، بزانە بەگژ کێدا هاتووی. بەگژ مندا، منێک کە ئینسانم، کارگەرم، ڕەنجدەرم، لەمپەرەکەی کە دەریای دووکانی ڕاگرتووە، ئەو کەشتییە گەورانەی سەر شەپۆلی سەرکەشی تۆ دەشێلێت، ئەو ئاگرەی ستەمکار هەڵدەقرچێنێ، بمناسە بە هەموو دەریا و خەلیج و ڕۆخم بناسێنە. شاعیر وەسفی ئەو ئینسانە دەکات کە دەریا پەلاماری داوە کە ئەم ئینسانە عەزیمە، داهێنەرە، ئەو ئەفرێنەری ئەو بەنداوە گەورەی دووکانە. بۆیە باس لە دووکان دەکات چونکە ئەو چەمەی گۆمەشین کە ئەمیری تێدا خنکاوە لە تێتێ لە دوو چۆمانی ناوچەی ئالان ئاوەکە دەڕژێتە ناو چۆمی دووکانەوە. بۆیە دەڵێ، من ئەو لەمپەرەم، تۆ ئازیزی منت دێنیتە باوەشی خۆم، من کەشتیە گەورەکانم دروست کردووە، من ئاگرم. شاعیر چ وەسفێکی پێوست بە دەریاوە کردووە، خەیاڵی بۆ چ ئەفراندن و داهێنانێک چووە؟ ئەو لێرەدا خاڵی گرنگی ئەوەیە کە من ئینسانم. ئینسانبوون لای شاعیر و بەتایبەتی لەم شیعرەدا زۆر جێگەی گرنگپێدانە. دواتریش ئەم ئینسانە کارگەرە، ڕەنجدەرە، جەنگاوەرە، تێکۆشەرە. ئەمە کێیە؟ ئەم ئینسانە ئەم ئەمیرە، هەم پێشمەرگەیە، هەم زەحمەتکێش و کۆمۆنیستە، هەم کرێکاری مەزرا بووە. هەموو ئەو سیفاتانە لە کەسێکدایە کە زۆر پەیام و خۆزگە و ئاواتی هەیە، بەڵام دەریا مەرگی ڕاگەیاندووە. کێ کوشتوویەتی؟ ئەم ئینسانەی کە سێ دەیە ڕەنج دەدات، لە دەست ئەم کۆمەڵگای فڕاندووە، لە دەست ئازیزان و هاوسەنگەرانی و کرێکارانی کوورەخانە و ژنانی ناو مەزراکان و هێزی بەیانی هێزی بەیان ئارێز و ئاویەری ساندووە، چ سەختە، چ دژوارە. بۆیە لە بەرامبەر ئەم جنایەتەی گۆمەشین پەیامێکی داوەتێ کە ئەم ئاوا کە ئەم تاوانە بێ سزا ناهێڵێتەوە، بەڵکو ڕایدەگەیەنێت کە یەکەم جار سەری سەرکوتگەر پان دەکەمەوە کە دیارە مەبەستی لە سەرکوتگەر کێیە؟ چونکە ئەوە هۆکاری مردنی ئەم کارەکتەرەیە. گەر ئەو ناچاری چەک هەڵگرتن و ستەم و چەوسانەوەی نەکردایە، بۆچی ئەم ئازیزەمان دەخنکا و دەریا لووشی دەدات؟ واتە چەمکی سەرکوتگەر جیا لە مانا سیاسی و دەوڵەتییەکەی، شاعیر داخی دڵی ئەم سەرکوتگەرەشی لە دڵدایە. لەگەڵ مەرگی ئەم ئازیزە بیانوویەکی باشە بۆ سەرلەنوێ بیرخستنەوەی هەمووان کە چ دەریا زاڵمە چ سیستمی سیاسی سەرکوتگەرە. پاشان دێمە سەر سەرینی تۆی لە خۆبایی، ئەمجارە کە مەبەستی دەریایە، پەیامی ئەوەی پێدەدات کە دەیبەستێتەوە. لێرەدا ئەمە گرینگە، ئاخر چ سیحراوییە دەریا ببەستیەوە؟ ئەمە فەنتەزیایە کە شاعیر باسی دەکات، وێنەیەکە ئاماژەیە بۆ گەورەیی شاعیر و هەستەکانی بۆ ئەم ئازیزە. شاعیر دەڵێت، ئەمیر یەکێک لە یارانی خۆشەویستی من بوو، ئەو ڕۆژەی کە لە ناو گێژاوی گۆمەشیندا نوقم بوو، خنکا، من خۆم ئەو کاتە لەوێ نەبووم، باسی وردی ئەو کارەساتە پڕ لە داخم لە زمانی حوسەین حەمەڕەش واتە ناسراو بە جەلیل گوێ لێ بوو کە بەداخەوە ئەویش گیانی بەخت کردووە. واتە حکایەتی شیعری گۆمەشین هێندە واقعییە بۆیە شاعیر توانیویەتی هێندە گەورە و بەرز لە ئاستی شیعری ئەدەبی وێنای بکات. شاعیر لە شوێنێکدا دەڵێ من شاعیری زەحمەتکێشانم. ئەمە بەیانێکی سادەی هەستکردنە بەو ئازارانەی کە ساڵ دوانزدەی مانگ بەسەر سەری زۆربەی هەرەزۆری خەڵکی کوردستانەوەیە. بۆیە من شاعیری دژی ئازار و ڕەنجم، دژی ناعداڵەتی و زوڵمم، من لایەنگری ژیانم، لایەنگری خۆشەویستی و پێکەنینم. شاعیر هێندە دڵ پڕ لە قینە لە دەریا، بۆیە دەڵێ دەبێت بتبەستمەوە بە هەورازا بە نەشێودا. لە بن هەموو دارێک و هەموو بنچ بنمیچێکدا چۆک دابدەی. سوجدە بەری بۆ گوڵ، بۆ گەنم و ئاوەدانی. ئێستا ئیتر دەریا دیل کراوە و بەستراوەتەوە لە بەرامبەر ئەو جنایەتەی خوڵقاندویەتی و دەبێت چۆک دابدات و سوجدە بەرێت بۆ هەموو سروشت و ئەوانەی بە بەرچاوی ئەوانەوە ئینسانێکی خنکاند و لوشی دا. لە باوەشی ئازیزان و هاوسەنگەرانی فڕاند و بردی. ئێستا دەبێت لە بەردەم ئەوانەدا ئیعتراف بکات کە بکوژی ئینسانێکە. ئیتر دەبێت لەسەری دەرکا ئەو خنکاندن و ماڵوێرانییەی دەستی داوەتێ. دەبێت ئیتر سزای خۆی وەربگرێت لە بەرامبەر ئەو کارەساتەی ئینسان و سروشت و کۆمەڵگا و هێزی پێشمەرگەی تازیەبار کرد. هەموومان پرسەیان داناوە بۆ ئەم ئازیزە. شاعیر لێرەدا زۆر جوان وەسفی سروشت و دیمەنەکانی کردووە، خۆشی دەڵێت، زمانی کوردی ئازیزترین زمانی ناو ژیانی من، شیعرەکانم باشترین شاهیدی وەفاداری من و. ئەو زمانە بە یەکترن. بێگومان چ وەفاکەی بەرامبەر هاوسەنگەرەکەیەک و چ زمانی پڕ زوڵاڵ و هێندەی تر ئەم دەقە شیعرەیان جوانتر کردووە. لەم شیعرەدا دواجار ئەوەی تەسلیم دەبێت و سەری تەعزیم دادەنەوێنێ دەریایە و بەو شێوەیە دەستەمۆ دەکرێت و تۆڵەی ئەمیر سیسێری تۆڵەی فڕاندنی ئینسانێکی تێکۆشەر و کرێکاری لێ دەسەنرێت و کارێکتەری پڕ لە وزە و خۆشەویستی پێشمەرگەکانیش بە نەمری دەمێنێتەوە و هەمووان سەری ڕێز و نەوازش لەبەر پێیدا دادەنوێنن. بەم شێوەیە مەرگی ئەمیر بووە هەوێنی لەدایکبوونی شیعری گۆمەشین وەکو یەکێک لە شیعرە زیندوو گەورەکانی جیهان و ئەدەبی کوردی و ڕێبازی ئەمیر هەر بەردەوامە و گۆمەشینیش پاش ئەو تراژیدیایە ئارام بۆتەوە. بەڵام هێشتا یاران و هاوسەنگەران و کچان و کوڕانی کلێتە سووری چنگ و قۆڵ سوور وەکو بازی عیشقی چەم و چیا کە زۆر جار بەهارانە یان زستانان بەو چەم و چۆڵ و شاخ و زەنوێرەدا تێدەپەڕن دەیانەوێت هەڵفڕێن بۆ دیناران، کاوژان، بژوێ، سنجوێ، دولکان و ئەشکان بە ئەسپایی هەنگاو دەنێن و دەخرێنە ناو ئەو ڕووبارەوە، هێشتا زاڵمی گۆمەشین و یاد و بیرەوەری ئەمیریان لا زیندووە. هێشتا متمانەیان بە ئارامی و هێمنی گۆمەشین نییە. ئیتر وردە وردە، تیم تیم، دەستە دەستە دەپەڕنەوە ئەوبەر و ئاوڕێک لە یاد و بیرەوەری ئەمیر و شیعری گۆمەشین و ئەحمەد بازگر دەدەنەوە. بە دەنگی هێواش و لەسەرخۆ شیعر و ئاواز و گۆرانی گۆمەشین دەڵێنەوە کە شیعری ئەحمەد بازگەر و ناسری ڕەزازی کردوویەتی بە گۆرانی و شیعرەکەی خستە سەر زاری هەمووان و بە نەمری هێشتیەوە. شیعری گۆمەشین پڕ لە پارادۆکسی جوان کە ڕەنگە کەمیەنە بێت، نمایشی سروشت و زاڵمی دەریا دەکات، بەڵام ئێستا ناوی ئەمیر سەت هێندەی گۆمەشین درەوشاوەیە و لە یاد و بیرەوەری هەموواندا دێت و دەچێت. بەڵێ بینەرانی خۆشەویست، ئەوەی کە پێشکەشتان کرا لە بەرنامەی هەفتەیی دیدار و ڕاڤەدا بابەتێکی ئەنوەر حسین بازگەر بوو بە ناونیشانی پارادۆکسی جوانی ناتۆرالیزم لە شیعری گۆمەشینی ئەحمەد بازگردا. هیوادارین کە بەدڵتان بووبێت و کەڵکی پێویستیشتان لێ وەرگربێت. تا بەرنامەیەکی تر و هەفتەیەکی تر هەر شاد و بەختەوەر بن و ماڵاوا.